ئێمە هەموومان ئەمانەوێت دەست بە کارێکی خۆمان بکەین و دەست بە بزنسێک بکەین، بەڵام لەوانەیە هەندێک جار نەزانین لەوەی کە چۆن ئێمە داهاتێکی گونجاو بۆ بزنسی خۆمان دەستەبەر بخەین، هەندێک جار لەوانەیە ڕێگا هەڵەکان بێت لەوەی کە ئێمە هەر لە سەرەتاوە پلانمان بۆ داناوە و شکستمان هێناوە لە پلانەکانمانە، هەندێک جاریش لەوانەیە پلانەکانمان داڕشتبێت بەڵام هەڵە بۆ ئەو پلانانەی کە دامانناوە لە یەکێک لە قۆناغەکانی پلاندانانە لەوانەیە بە شێوازە باشەکەی خۆی ئێمە جێبەجێمان نەکردبێت یا هەندێک جار هەر لە سەرەتاوە ئەو بزنسەی کە دەستمان پێکردووە لەوانەیە کەسێک هەبووبێ بزنسێکی دەست پێکردبێت و وامان زانیبێت لەوەی کە ئەو مادام ئەو بزنسەی کە دەستی پێکردووە و داهاتێکی زۆر باشی تیایا پەیا کردووە لەوانەیە ئێمەش بتوانین بە هەمان ڕێگای ئەو داهات لەو بزنسەیا پەیا بکەین بەڵام لەوانەیە هەندێک جار ئەمە تەنها چاولێکەریەک بووبێت لەوەی کە ئێمە دەست بە بزنسێک بکەین لەوە کە هیچ زانیاریەکمان نەبووبێت ئێمە ئەمڕۆ ئەمانەوێت بزانین چۆن لەوەی کە بتوانین داهات لەو بزنسانەی کە هەمانە بەدەستی بێنین و وە باشترین وەبەرهێنانیش لە کوام لە کوام جۆرە کارانەی لەوەی کە ئێمە بتوانین بەردەوام بین تیایدا ئەمانەوێت زانیاری زیاتر لە سەر تەوەرەکەمان وەربگرین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕزگار عەبدولکەریم پسپۆڕی ئابووری و مامۆستای زانکۆ مامۆستا سڵاو لێ بێت و بەخێر بێیت. بەیانی باش دکتۆر بەخێر بێیت سپاس بۆ ئامادەبوونت زۆر بەخێر بێیت. دکتۆر لەوانەیە ئێمە زۆربەمان ویستبێتمان دەست بە بزنسێک بکەین ببین بە خاوەنی داهاتێکی خۆمان ئەگەر کارێکی دیکەشمان هەوبێت لەوەی کە پیشەکەی خۆمان بێت بەڵام ویستومانە بزنسێکی خۆشمان هەبێت بەڵام هەندێک جار لەوانەیە لەو بزنسە ئێمە شکست بێنین ئەو شکستانە بۆچی ئەگەڕێتەوە؟ سەرەتا بەیانتان باش بەیانی بینەرانی کورسات باش سوپاس بۆ دەرفەتە من پاش دابڕانێکی زۆر دواجار کەوتمە بۆسەی کورساتەوە ئەخیر جار کاتومەتە ئێرە وازم 2010 2009 بووە سوپاس بۆ دەرفەتە ڕاستی مەسلەی وەبەرهێنان وەبەرهێنان لە پارەیە وەبەرهێنان لە هەر سەرمایەیەکە کە لەبەردەست بێ و هەر هۆکارێک لە هۆکارەکانی وەبەرهێنان مەسەلەیەکی زۆر زۆر گرنگە بۆ ئابووری وڵات، بۆ کۆمەڵگا، بۆ شار و بۆ تاک مەسەلەیەکی زۆر هەستیارە چونکە دەبێتە هۆی زیادکردنی داهاتی نیشتیمانی و دواجار دەبێتە هۆی زیادکردنی داهاتی تاکەکەس و لە هەمووی گرنگتر دەبێتە هۆی زیادبوونی هەلی کار کە ئەوە مەسەلەیەکی زۆر گرنگە لەسەر ئاستی کۆمەڵایەتی لەسەر ئاستی ئابووری بیرمان نەچێ ئەو گرژانەی کە لە ناوچەکەی ئێمە هەیە بەشێکی زۆری پەیوەندی بەوە هەیە کە گەنجەکانمان هەلی کاریان نییە بە تایبەتی لە مەنتیقەی ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقیا کە مەنتیقەی خۆمانە هەندێک جار لە هەندێک وڵاتا ڕێژەی بێکاری لە ناو گەنجانا دەچێت بۆ نزیکەی سەدی 45 هێزی کار باشە بە متەوەست لە سەرووی سەدی سیەوەیە بۆیە مەسەلەی بزنس و مەسەلەی وەبەرهێنان تەچی ئەم مەوزوع بابەتە کاوە دەسی لێداوە چارەسەرێکە بۆیە وەبەرهێنان مەسەلەیەکی گرنگە و من پێم وایە بزنسی بچووک داینەمۆی ئابووریە بزنسی بچووک لە بزنسی گەورە زۆر زۆر گرنگترە بۆ کۆمەڵگا و بێ ئێمە تەرکیزمان لەسەر بزنسی بچووک بێ بەداخەوە زۆر جار ئێمە لەم لاولا گوێمان لێ بێ بۆ کۆمپانیایەکی گەورە نایە بۆ فلان جێگا بۆ بەڵام ڕاستی ببورن بزنسی بچووک یارمەتی کۆمەڵگا و یارمەتی. زۆر باشە دکتۆر من پێم خۆش بوو لە انی کۆمەڵگا زیاتر دەدات. ئاه دەستت خۆش بێت لەسەر ئەوەی کە ئێمە ئەگەر باسی ئەوە بکەین بۆ نموونە وەبەرهەمهێنان وەبەرهەمهێنان لە لە کۆمەڵێ ئاستە یەکەم ئەگەر لەسەر ئاستی کەرتی گشتی بێ وەکو حکومەت و وەکو دامودەزگایەکی گشتی ئەماڵێن وەبەرهەمهێنانێکی گەورەیە لەسەر کەرتی تایبەت بێت توانین بڵێین کۆمپانیاکانە لەسەر کەسی تاکیش بێت ئەتوانین کەسەکە بڵێین لەسەر ئاستی خۆی و لەسەر تواناکانی خۆی هەوڵی کارکردنێکا و بەرهەمێکی هەبێت ئێستا وای لێ هاتووە بۆ نمونە گەر کەسێک مامەڵەیەکی هەبێ بە زەویەکەوە مامەڵەیەکی هەبێ بە خانوویەکەوە مامەڵەیەکی هەبێ ئێستا سیتیەکان زیای کردووە بە شوقەیەکەوە یانی زۆر جار من لە زۆر بەڕێز لە کۆمپانیەکان و کۆمپانیانەی کە لە ڕووی بیناسازیەوە کارەکەن ئەڵێ تەنانەت ئێمە پرۆژەکەی ئێمەیە بەڵام کەسی وای تیایە پرۆژەکەی ئێمەی کردوە بە بزنس بۆ خۆی یانی توانیوێتی بەرهەمی لێ دەست کەوێت و بتوانێت قانجازی لێ بکا جا ئەم قانجازەش هەر خۆی نییە لێکەوتەی هەیە چەند کەسی کەش لەوە سوودمەند دەبن ئەم کارکردنە لە ناو پرۆژەیەک بۆ ناو پرۆژەیەکی کە سوودێ بێ هەم بۆ ئەو تاکە کەسە و بۆ کەسەکانی چواردەوری بۆ ئابووری ناوچەکەش. بە تاکید کەرتی کەرتی خانووبەرە کەرتێکی هەستیاری ناو کۆمەڵگایە. لە کۆمەڵگای ئێمەشا خەڵکی لە وەبەرهێنانەکانیانا زیاتر پەنا دەبەنە بەر زەوی و زار و عەقارات و خانووبەرە و هەندێک جاریش پەنا دەبەنە بەر وەبەرهێنان یا پارە. سەیفکردن لە مجەوهەرات و ئاڵتون و زێڕ و زیودا، چونکە بۆ خەڵک پەنا باتە بەر ئەمە بەشی هەرە زۆری فرەسی ئیشکردن کەمە لە کۆمەڵگای ئێمە، بازاڕی دارایی بازاڕێکی لاوازە، ئێمە ئابوورییەکی گەشەسەندووی وامان نییە کە بازاڕی هەمە چەشنە و بازاڕی هەمە جۆری تیابێ، بازاڕەکە ناجێگیرە، stable نییە و لەم حاڵەتانە خەڵکیش ئەگەر شارەزاییەکی تۆکمەشی نەبێ بەڵام حسێکی ئابووریانەی هەیە کە دەبێ خەمی پارەکەی بخوا و دەبێ خەمی داهاتووی خۆی بخوا چونکە ئەو پارەی کە بەدەستی کەوتووە لە ڕۆژ و دوو ڕۆژا دەستی نەکەوتووە ئارەقی ناوچاوانی دەستی کەوتووە دەوچێ بەشێکی بە عومری ئیشکردنی عومری دەستی کەوتبێ بۆیە حسێکی هەیە کە مەسەلەن بیپارێزێ زۆر جار لە کۆمەڵگای ئێمە خانووبەرە زەوی و زار، عەقارات، بە وەکو چۆن بڵێی مەلجەئێکی ئامین، بە شوێنێکی پارێزراو بۆ پارەکان سەیرەکەن و فعلەن هەر واشە و دوای ئەو مجەوهەرات و ئەوە. بە تاکید ئەو یەکانەی کە باسمان کرد کەرتی کەرتی خانووبەرە لە هەرێمی کوردستانە ڕاستە کۆمپانیای گەورەی تیایە بەڵام خەڵکی کەش لە ناو ئەو کۆمپانیانە یەکەیان کڕیوە، بەڵام ئەوانە بیرمان نەچێ خەڵکی ئاسایی نین، خەڵکی پارەدارن و پێشوەخت شروتی سەرمایەگوزاری ئەوەیە کە دەبێت تۆ سەرمایەیەکی باشت لەبەردەسا بێ، بەبێ سەرمایە سەرمایە سەرمایەگوزاری کردن هەندێک جار دەچێتە فانتازیا و خەیاڵەوە، ئێمە مەجالی کەشمان هەیە کە دەتوانین scale سەرمایەگوزاری لە scale ا بکەین، سەرمایەگوزاری لە تواناکانا بکەین، بۆ نمونە کەسێک لە دیجیتاڵا مەسەن ئێستا مەسەلەی AI هاتووەتە کایەوە کە چۆن دەتوانی سەرمایەگوزاری لەو تەکنۆلۆژیا تازەیە بکەی لەو بازاڕە تازەیە مەسەن تۆ بۆ خۆت skill ەکانی خۆت بدۆزیتەوە هەرچەند ئێستا زۆر خراپ بەکاریە بەڵام لە ناو کۆمەڵگای ئێمە مەسەلەن YouTuber دەتوانێت مەسەن لە ڕێگەی social media وە دەتوانن سەرمایەگوزاری لە تواناکانیانا بکەن. پارە سەرمایەگوزاری یانی مەسەلەیەکی هەم هەستیارە هەم ئاڵۆزە و ئێمە بیرمان نەچێ ئێمە زۆر جار لەسەر ئاستی ئێستا لەسەر ئاستی individual قساکەین لەسەر ئاستی تاک قساکەین بەڵام ئەمە ڕەبتی هەیە بە سیستەمێکی گەورەترەوە کە سیستەمی ئابووری سەرمایەداری، کەڵەکەبوونی سەرمایەیە و ئەوەش بابەتێکە. بەڵام من دێمەوە سەر پرسیاری یەکەمی خاتوون بۆچی شکست دەهێنین؟ هەندێک جار ئێمە شکست دەهێنین لەو پرۆژانە لەبەر ئەوەی کاشێکی زۆر لە ناو ماڵەکانا هەیە، پارەیەکی زۆر لە ناو ماڵەکانا هەیە، بەڵام هەم سیستەم نییە کە ڕێنمونی خەڵک بکات کە چۆن سەرمایەگوزاری بکەن، هەم حکومەت نەهاتووە لەم مەجالە سەنتەری ڕاوێژکاری باشی هەبێ و خەڵکیش لەوە تێگەشتووە کە پارەیەک لە ماڵا بە کاش دای ئەنێی سیستەمێکی بانقی نییە لێی دابنی بیپارێزێ و مەترسی سووتان هەیە، مەترسی دزیکردن هەیە، مەترسی و گەر ئەوەش نەبێت بە بەردەوامی دەبێت تۆ لە خەمی پارێزگاری کردنیا بی و ئەگەر هیچیش لەمانە نەبێ ئەم پارەیە کە لە ماڵەوە دای ئەنێی بە تێپەڕبوونی کات قیمەتەکەی دابەزێ چونکە ئەو دۆلاری کە ئەمڕۆ لەبەر دەستایە ساڵێکی کە هەمان قیمەتی نییە قیمەتی ئەمڕۆی زیاترە لە قیمەتی مەسن ساڵێکی کە من دەبینین کە inflation چی دەکا مەسن هەڵ هەڵئاوسان چی دەکا بە قیمەتی پارە بۆیە خەڵک لە خەمی ئەوایە زۆر جار شوێنێک بدۆزێت و هەندێک جار لە کۆمەڵگای ئێمە دەکەونە هەڵەی هەڵەی کوشندەوە من بابەتێکم بۆ ڕێکخراوێک هەبوو بە ناونیشانی هەرێمی کوردستان لە بەرامبەر لێشاوێک لە فێڵ و دەستبڕین و پرۆسەی فەیکا ئەبینیت مەسەلەن سڵێمان هەڵشۆییەکان بە بەردەوامی لە کۆمەڵگای ئێمە پارەی خەڵکی ئەبەن چونکە ئەمە دەلیلی چیە دەلیلی ئەوەیە کە کاش هەیە کاش لەناو ماڵەکانا هەیە لای خەڵکی هەیە بەڵام دەرفەتێک نییە شوێنێک نییە ئابووریەکەی ئێمە ئەوەنە ئابووریەکی هەمەچەشن نییە و حکومەتیش لەم مەجالانە زۆر بێباکانە بەس دکتۆر ببورە یانی هێشتنەوەی ئەو پارەیە لە نێو ماڵەکانە لەوانەیە هاوڵاتیان ئێستا پرسیاری ئەوەش بکەن بڵێ بۆیە من پارەکەم هێشتۆتەوە لەبەرەوەی ترسم چونکە بازاڕ و دراوی ئێمە سیقەی لەسەر نییە یانی هیچ کەسێک ئێستا بە تایبەتی ئەوانەشی هەر لە بازاری دراوەکە خۆیان کارەکەن خۆیان زۆر کات دەترسن لەسەرەوەی کە مامەڵەیە بکەن یاخود پارێکیان بخەنە پرۆژەیەکەوە بۆ لەبەرەوەی دراوەکەی دراو جێگیر نییە یانی ئەمڕۆ دۆلار چۆن مامەڵە بکە ئاوا مامەڵەی. هەموو پیشەکان بە شێوازێکی ترە گۆڕێ یانی زۆر کەس هەیە ترساوە دکتۆر یانی ئەگەر بۆ نمونە دەفتەرێکی هەبێ لە ماڵەوە ناوێری بیخاتە پرۆژەیەکەوە ناوێرێ شوقەیەکی پێ بکڕێ سبەینێ ئەگەر دۆلار بەرز بێتەوە من قیستەکەی بەچی بم یعنی ئەمەش ئەمە هاوڵاتیان زۆر ئەم پرسیارەیان لا دروستە بێ ئەی بەدیلی ئەمە چی بکات یعنی بۆ نمونە بۆ ئەوەشی هەم بتوانێ شتێک بەرەم بێنێ و بشتوانێ پارەکەشی بە زیادە نەڕوات. خۆی لە ڕاستیا ئەوەی کە نرخی پارە یا قیمەتی پارە جێگیر نییە و ئەوە لە پرۆژا بێ باشترە وەک لەوەی پارەیەکی کاش بێ و لە دەستی توا بێ. لە پرۆژا بێ پرۆژەکە بە بەردەوامی تەدەفوقی هەیە، بە بەردەوامی لێشاوی پارەت بۆ دا ئەگەر بە پێی ڕۆژ و بە پێی بازاڕیش بێ. بەڵام ئەگەر تەنها پارەکە بێ خۆی قیمەتەکەی تەئاکول ئەکا، قیمەتەکەی بە مروری زەمەن کەم دەبێتەوە. بۆیە گەر لە پرۆژا بێ بە تەئکید ئەو پرۆژەیە بە پێی ڕۆژ پارەی کە ئاهێنێ. لە مەسەلەی ڕاستە ئێستا زۆر جار کە تۆ دەچی بۆ وەبەرهێنانێک لە یەکەی نیشتەجێبوونێکا بکەی یەکسەر بیری ئەوەت یە کە تۆ چۆن بە دۆلار مامەڵە کرێ ئەم دۆلارە بەرز و نزم دەکا تۆ قەلەقی ئەوەی کە ئایا بۆ نمونە موچەخۆرێک موچەکەی بەشی ئەوە کا مەسەلەن کە بکەوێتە ئەم قەلەقی بەرز و نزمی دۆلارەوە لە ڕاستیا ئەبێ سەیری وێنە گەورەکە بکەین ئێمە لە هەرێمی کوردستانا مشکیلەیەکی گەورەمان هەیە لە وەبەرهێنانی کەرتی خانووبەرە. ئەتوانم بڵێم 75 بۆ هەشتای وەبەرهێنانەکانمان لە کەرتی خانووبەرایە کە ئەمە بۆ خۆی زۆر زۆر مەترسیدارە. مەترسیدارە لەسەر چەندین ئاست. یەک ئێمە زەوی دەدەین و بە وەبەرهێن وا دابنێ بە نرخێکی زۆر ڕەمزی یا هەندێک جار بە بەبێ نرخیش پێیان دەدەین بەڵام ئەوان مۆنۆپۆڵێکی پێی دەوترێ لە ئابووری پێی دەوترێ احتکاری قلە، مۆنۆپۆڵێکی کەمینە، ئەم مۆنۆپۆڵە بە ئارەزووی خۆیان یاری بە نرخ ئەکەن و نرخەکان دانێن. بۆیە تۆ ئێستا کە باسی دەچی بۆ ئەوەی یەکەیەکی نیشتەجێبوون بکڕی پێت دەڵێ مەسەلەن بە دوانزە دەفتەر یا پێت دەڵێ بە پانزە دەفتەر بە زمانە بازاڕێکە، بەڵام لە ڕاستیا قیمەتی حەقیقی ئەو خانووە پانزە دەفتەر نییە. زۆر زۆر بیگری لەوە ئەچێ هەشت دەفتەر بێ. یاریکردن بە نرخەکە ئەوەندەی کە ئەوەندەی کە باری هاوڵاتی قورسترەکە و هاوڵاتی ناتوانێت بە ئاسانی بچێتە ناو ئەوە. بە بڕوای من کە حکومەت تەسهیلاتی هەیە بۆ وەبەرهێنەکان دەبێ شروتیشی هەبی بۆی کە بتوانن لەو مەجالە خەڵکیش زیاتر سوودمەند ببی. زۆر باش بەدەستهێنانی سەرمایەکی باش بە تەئکید پێویستی بەوە هەیە کە ستراتیجێک و پلانێکی زۆر باشی هەبێت لەوانەیە ئێمە ئێستا ئەگەر هەر لە گەڕەکەکانا ڕۆشتبێتین ئەبینین چە چەندین نووسینگەی خانووبەرە هەیە لەم گەڕەکانەیا ئەکرێت بڵێن هەندێ جار ئەمە چاولێکەریە لەوەی کە بینیوێتی هاوڕێکەی دایناوە قازانجێکی زۆری تیا کردوە بەڵام خۆی دایەنێت ئەبینێت ئەو قازانجەی نیە ئەو قازانجەی کە ئەو کردوێتی ئەو ناتوانێت بیکا هەندێک جار ئەبینی نزیکەی حەوتەش نوسینگە بە پەنای یەکەوەیە ئەوە واناکات لەوەی کە داهاتەکە کەمتر ببێتەوە؟ بە بڕوای من مەس ئەوە چاولێکەری ناتوانین بڵێن چاولێکەریە بە بڕوای من ئەوە نیشانەی ئەوەیە کە ئێمە بازاڕی خانووبەرە بازاڕێکی سەرەڕای ئەوەی ئێمە لە 2014 وە لە قەیراناین و لە دۆخێکی زۆر خراپاین و هەندێک جار گەر حسابی تەواوی تەواوی 2014 هەتا 2024 بکەیت ئەتوانم بڵێم موچەخۆران پێنج ساڵ مەعاشیان وەرگرتووە پێنج ساڵ بە کاملی مەعاشیان وەرنەگرتووە من تەسیرێکی زۆر لەسەر بازاڕەکە بەڵام لەگەڵ ئەوەشا بازاڕی خانووبەرە دەلیلی ئەوەیە کە بازاڕی خانووبەرە بازاڕێکی ئەکتیڤە لە نەمبەر وەنە یعنی ژمارە یەکە لە ناو ئابووری ئێمە و ئەوەش کە وتم 75% بۆ هەشتای وەبەرهێنانی حکومەت لە کەرتی خانووبەرایە ئەوە دەگەڕێتەوە بۆ ئەوە ئەگینا ئەگەر نووسینگەیەکی خانووبەرە فرۆشتنی خانووبەرە و زەوی و زار ئەگەر مانگێکیش چاولێکەری کرد مەسەن شەش مانگیش چاولێکەری کرد ئەگەر بازاڕی نەبوو بە تاکید دای ئەخات چونکە ئیشی هەیە و داهاتی لێی دەست دەکەوێت بۆیە بەردەوامە. بیرم چوو ئەوە بڵێم کە بەڕاستی مەسەلەی خانووبەرە دەبێت لە وێنە گەورەکەوە سەیری بکەین ئێمە ئێستا لە مەسەلەی شارنشینیە خراپ مامەڵە لەگەڵ خانووبەرە ئەکەین شارەکانی ئێمە بە شێوەیەکی سەڕەتانی گەورە بوون ئەوە زۆر مەترسیدارە. مەسەلەن زۆر جار شانازی بەوە دەکەین هەولێر زۆر فراوان بووە، بەڵام ئێمە ئەگەر لە ماوەی 20 ساڵا ئەوەنە فراوان بین، لە ماوەی 50 ساڵا چیمان بەسەر یەت؟ چی دەکەن؟ نەوەکانی داهاتوو چی بکەن؟ لادێکان چۆن بێ؟ ئایا دەکرێ هەرێمی کوردستان هەمووی لە سێ شارا کۆ بکەیتەوە؟ ئەی مەسەلەن. کشتوکاڵ ئەی مەسەلەن هەم کشتوکاڵ بە هەموو لقەکانیەوە لادێکان چی لێیە بۆیە بە بڕوای من قسەی یەکەم کە وتم بزنسی بچووک بزنسی بچووک بۆ هاوڵاتی زۆر باشە کشتوکاڵ زۆر باشە ئێوە پێشەوەی من بێمە بەرنامەکەتان باسی شووتی ئامەتان دەکرد ئێمە لە کوردەکانی باکوورەوە خۆراک و مەسەلەن میوەجات و مەسەلەن ئەو شتانەمان بۆیە کە بە تاکید ئەوە نیشانەی ئەوەیە کە کەرتی کشتوکاڵ لەوێ بەقوەتە ئێمە تەرکیزمان فراوان کەین سەلەی وەبەرهێنانمان فراوان کەین مەسەلەن لەسەر زۆر ئاست ئیش بکەین بە تایبەتی کشتوکاڵ ئێمە دەتوانین بیکەین بە هەم ئەمنی غیدائی خۆمانی لێ دابین بکەین هەم خەڵکێکی زۆر باش بکەوێتە سەر کار و هەم بتوانین داهاتیش بۆ خێزانەکان پەیدا بکەین. خۆی زۆر کاتیش ئێمە مقەوماتی ئەوەمان هەیە، ئاومان هەیە، خاکی باشمان هەیە و دەرچووی زۆر باشیشمان هەیە، بەڵام ئەمان ئەم توانایانە هەمووی پەرش و بڵاون، خەڵکیش بە هەڕەمەکی باسی پلانی کرد، بە هەڕەمەکی دەچنە ناو بزنسەوە و هیچ دراسەی جەدوا ناکرێت. ئەوە مەوزوعێکی زۆر زۆر گرنگە کە تۆ دەچیتە ئەو ناو دراسەیە بێ پرۆسە چۆن بکرێت؟ دەچیتە ناو پرۆسەیەکەوە ناو پرۆژەیەکەوە یعنی کەمێک خۆت ماندوو کە دراسەیەکی بۆ بکە بزانە هەندێک جار مەسەلەن ئەو هەموو دەستبڕینەی کە ڕوو ئەدات خەڵک بە عاتیفە پارەکەی خۆی ئەخاتە دەستی خەڵکی بەڵام ئەگەر ئێمە مەسەن حکومەت بتوانێت مەسەلەن ئۆرگانێکی هەبێ ئەم توانایانە ڕێک بخاتەوە، بتوانێت بزنسی بچووک دروست بکات، چونکە بۆچی بزنسی بچووک؟ لەوەچێ بڵێن بۆچی ئەوەندە تەرکیزت لەسەر بزنسی بچووکە؟ بزنسی بچووک پارەکەی تەوزیع ئەبێ بەسەر کۆمەڵگایە، بەسەر خێزانەکانە، بەسەر دانەدانەی ماڵەکانە، بەڵام بزنسی گەورە ئێستا بۆ نموونە وا دابنێ شاخی گۆیژە دەدەین بە تاکە کۆمپانیایەک بێ بزنسی تیا بکا کرێکاری لە بەنگلادیشەوە بۆیەنێ کۆمپانیاکە لەوەچێ خۆی لوبنانی بێ وەکو هۆتێلەکانی شارەکانی ئێمە ئێ دوا تەواوی دەخلەکە بۆ کوێ چێ بۆ وڵاتێکی کاچێ هیچی لە ناو کۆمەڵگای ئێمە ناسوڕێ بەڵام بزنسی بچووک بزنسی بچووک پارەکەی تەوزیع دەبێ بەسەر کۆمەڵگایە هەژاری کەمەکاتەوە بێکاری کەمەکاتەوە و زۆر گرنگە و ئێمە دەبێ حکومەت بە بڕوای من ئەگەر هەر بەڕێوبەرایەتیە یا چوزانم ڕێکخراوێک بکاتەوە کە گرنگی بە بزنسی بچوک بدا زۆر زۆر کاریگەرە من لە وڵاتی مالیزیا خوێندوومە یەکێک لەو شتانێک کە زۆر گرنگیان پێدا بزنسی بچوک بوو و بۆیە دەبینی زۆر لە شەستەوە هەتاوەکو دوو هەزارەکان هەتاوەکو 2010 ئەوانە ڕێژەی هەژاری لە سا شەستەوە هێنابوو بۆ خوار 10% خوار لە نزیکی 4% و 5. باشە دکتۆر کەواتە ڕەخساندنی ئەو دەرفەتی کار و بزنسی بچووکە با ئێمە لە گەنجەکانەوە دەست پێ بکەین یانی تۆ خۆت لەوانەیە لە مامۆستایەکی زانکۆ بزانی کە چەند توانای باشمان هەیە ئێمانە گەر بەکاریان بێنیت هەم لە ڕووی ئەکادیمیەوە سوودیان لێ بینی هەم توانایەکی و خوێنێکی گەرمی گەنجە و ئەتوانێ بیرۆکەی باشتری هەبێ و لەگەڵ ئێستا و ژینگەی ئێستاشا بگونجێ. ئەگەر ئەم توانایانە بەکار بێنین، ئایا ئێمە ناکەوینە سەرەوەی بتوانین شوێنێکمان هەبێ، وڵاتێکمان هەبێ کە خۆمان پشت بە خۆمان بەستین؟ ئەگەر ئەم توانانە بەکار بێنین، ئەتوانین سنوورەکان لە کرێکارە بیانییەکان بوەستێنین. ئەگەر ئەم توانایانە بەکار بێنین، ئەتوانین خۆمان ببین بە خاوەنی بەرهەمی خۆمان. کابرا ئەڵێ من خا، بۆ نموونە خانووەکە بە دەستی خۆم کردوومە. ئەزانێ کە تا دە ساڵی کە پێویستی بۆ نییە ژوورەکەی کاشەکەی تێکچێ دیوارەکەی ئاوی لێ بێ بۆ بە دڵ خۆی کردێتی بەس کۆمپانیایەک بۆ تۆ یەکا دوای ساڵێک خەڵکەکە هاواری لێڵەسێ ڕووکەشم ناوێ من ناوەڕۆکمەوێت ئێمە چۆن کار لەسەر ئەو توانایانە بکەین چۆن کار لەسەر ئەو بکەین ئەزانی چەند هۆکاری کەشەیە کە چەند لێکەوتەی خراپی تر هەیە چارەسەرەبێ کۆچکردن کەمترە بێتەوە گەنجان ئەتوانن زیاتر بڕۆن بەلای پرۆسەی هاوسەرگیریا گەنجان ئەتوانن زیاتر ماڵی خۆیان نەبێ و پشت بە خۆیان ببەستن ئێستا پرۆسەی هاوسەرگیریش نەماوە لەبەرەوەی توانا نییە و مادە نییە پێی ئەڕواتە دەرەوەی وڵات بۆ وڵاتێک لە بەیانی و هەتاش ئێوارێ ئیشەکە کێشەی نییە ئەی بۆ لە وڵاتەکەی خۆتا پێنج سەعات ناتوانانی ئیش کەی یعنی نەهێشتنی ئەو ئینتیمایە لە ڕووی ئابووریەوە تا چەند زیانە و وە گەر بەکاریشی بێنین تا چەند بەسوودە؟ خۆی لە ڕاستیا قسەکانی جەنابت تەواوە و زۆر ورد و ئەوەیە ڕێک و پێکە. ئێمە بۆی مەسەن بینە سەر جوابەکەی جەنابت دەبێ هەیکەلی هاتنە ناوەوەی پارە لە کۆمەڵگایە ڕێک بخەینەوە. پارە چۆن یەتە نێو کۆمەڵگاوە؟ هەر پارەیەک کە یەتە نێو کۆمەڵگاوە ئەگەر ئەم پارەیە لە ڕێگەی بەرهەمهێنان و وەبەرهێنانەوە نەیەت و بە شێوەیەکی ئەوەی ئینگلیز پێی دەڵێ easy money بێتە ناو کۆمەڵگاوە. بازاڕەکەت لێ دەشێوێنێ. بۆچی ئێستا بۆچی ئێستا گەنجێکی ئێمە ئامادە نییە لێرە ئیشێکی بۆ نمونە باخەوانی بکا بەڵام ئامادەیە لە بەریتانیا لە مەزرەعەی پەتاتا ئیش بکا بۆ چونکە لێرە ناعەدالەتییەک دەبینێ، نادادپەروەرییەک دەبینێ، توێژێکی زۆر خەڵک دەبینێ پارە easy money، پارەی ئاسان یەتە بەردەستی، دوو معاش، سێ معاش چوزانم مەسەلەن لە شوێ لەو کەناڵانی کە ڕۆژانە باسەکرێ بن دیوار وەنیە؟ ئەم پارانە کە یەتە نێو کۆمەڵگایەوە structure ی ئابووریەکە تەشێوێنی. چونکە پارەیەک یەتە نێو کۆمەڵگاوە کە لە ڕێگەی جوهدەوە نەهاتۆتە ناو کۆمەڵگاوە، لە ڕێگەی ئیشکردنەوە نەهاتۆتە نێو کۆمەڵگاوە، بۆیە سەر لەوەش دەشێوێنێ کە ئیش دەکا و سەر لە کەرتەکانی کەش دەشێوێنێ تووشی ناهاوسەنگی و تووشی ئەوەی پێی دەوترێ ئیختیلالی هەیکەلی، مەسەلەن ناهاوسەنگی structure ی ئابووریەکەی دەکا و ئیتر دو ئەوجار ئەو گرفتانە ڕووەدا کە جەنابت باست کرد مەسەلەی ئەوەی کە کۆچ کردن یەتە پێشەوە ئامادە نییە لێرە ئیش بکا ئەوە بەڵام ئامادەیە لە شوێنیکە ئیش بکا بۆیە ئێمە حکومەت دەبێت زۆر ورد پلانی هەبێ باسی پلانمان کرد کە خەڵک پلانی نیە بەڵام بداخەوە حکومەتیش پلانی نییە حکومەتیش هەڕەمەکی لەم مەجالانە ئیشەکە بە بڕای من حکومەت دەبێ مەسەن بگاتە ئاستێک دەست بۆ شتی زۆر ورد لە پلاندانانا با. مەسەن کۆدێکی کۆدێکی میرنشینی بۆتان هەیە هی 300 ساڵ پێش ئێستایە کۆدێکی قانونیە ئەزانی دەڵێ چی قسەیەکی زۆر جوانە ئەڵێ حکومەتێک توانای دابینکردنی خۆشبەختی هاوڵاتیانی نەبێ موبەڕیری وجودی ئەو حکومەتە نییە ناڵێ خۆشگوزەرانی وریا بن ها ناڵێ خۆشگوزەرانی، دەڵێ خۆشبەختی. کەوابوو حکومەت دەبێ لە خەمی ئەوە بێ من و تۆ خۆشبەختین لەم کۆمەڵگایە، دڵمان خۆشە، ئاسوودەین و ئەوجا مەسەلەن ئەوە مەسەلەی خۆشگوزەرانی هەر مەسەلەیەکە کە تۆ حکومەتێک تەچی خۆشبەختیت بکا، خەمی خۆشبەختی بێ بە تەئکید خەمی خۆشگوزەرانیشیە، چونکە خۆشبەختی مەسەلەن level ێک لە ئاستی خۆشگوزەرانیەوەیە. لەبەرئەوە حکومەت دەبێ پلانی هەبێ، ئەم هەموو توانایەت هەیە، ئەم هەموو گەنجەت هەیە، ئەم هەموو زەویەت هەیە، سەرمایەشمان زۆرە، ئێمە پارەشمان زۆرە، وڵاتێکی فەقیر نین، پارە زۆر یەتە ئەو وڵاتە، وەکو وتم لە ناو ماڵەکانا پارە هەیە، لە ناو لە لای حکومەت پارە هەیە، بەڵام mismanagement هەیە، خراپ ئیدارەدان هەیە، یەعنی باش ئیدارەی ئەم پارە نە لە ئاستی تاکەکرێ نە لە ئاستی کۆمەڵگا و حکومەت و دەوڵەتەکرێ بە تەکید هەمووی دەڕوا بەملاولایە یعنی باشترین فۆرمی ڕۆشتن بەملاولا سڵێمان هەڵشۆیی یعنی ئێمە دەیان فۆرمی سڵێمان هەڵشۆییمان لەم کۆمەڵگایانە هەیە و بە بەردەوامیش دووبارە بێتەوە و پارانە دەڕاتە دەرەوە و ناتوانێت شتێک بەرهەم بێنێت. باشە باست لەوە کرد لەوەی کە ئێمە چەندین گەنجی لێهاتوومانە چەندین دەرچوومانە لەوەی کە شارەزایەکی زۆر زۆر باشیانە هەر ئەو گەنجانەن هەندێک جار ئەچنە دەرەوەی هەرێمی کوردستان لە دەرەوەی وڵات چەندین کاری باش ئەکەن بەڵام لەگەڵ ئەوەشا ئێمەش هەندێک جار لێرە کە ئەو هەموو گەنجە لێهاتووەمان هەیە ئەبینین سوود لە کەسانی بێگانە وەرەگرین سوود لە کەسانی بیانی وەرەگرین کاتێک کە پڕۆژەیەک دروست دەکرێت ئەبینی کە ئەوەندەی کەسە بیانیەکان خاوەنی ئەو پڕۆژەن و ئەوەندەی کە کەسە بیانیەکان پۆستێکی باڵایان وەرگرتووە لە پڕۆژەکانە گەنجەکانی خۆمان کە لەوان نەک لەبەر دەستی ئەوانە ئیش نەکەن هەجار هەلێکی کاریشان بۆ ناڕەخسێنرێت کەوەی لە کە لەو شوێنەیا ئیش بکات کەواتە چی بکرێت بۆی کە ئێمە ئیتر سوود لە توانای گەنجەکانی خۆمان وەربگرین ئەوەندە شانازی بەوەوە نەکەین کە ئێمە شتێکمان کردووە کەسێکی بیانیمان هێناوە بۆ ئێرە لە کاتێکدا هەمان تواناش لەم لە هەرێمی کوردستانا دەست ئەکەوێت. okay ئەو قسەیەکی جوانە مالیزیەکان قسەیەکیان هەبوو هەموو جارێک دەیانوتەوە دەیانوت هەتاوەکو ئەو کاتەی ئێمە متمانەمان تەنها بە سەرسوورەکان هەبوو، سەرسوورەکان مەبەستیان ئەوروپییەکان بوو، متمانەمان بەوان هەبوو و خۆمان بە کەمەزانی هیچ هەنگاوێک نەچووینە پێشەوە، بەڵام کاتێک سەنت گەڕاینەوە بۆ خۆمان و خۆمان بووین بە سەنتەری ئیهتیمامدانی و متمانەمان بە خۆمان پەیدا کرد، ئیتر کەوتینە سەر سکەی ئەوەی کە مەسەن بتوانین ئابوورییەکی باش دروست کەین. زۆر گرنگە تۆ متمانەت بە توانا خۆماڵییەکان هەبێ و گرنگیشیان پێ بدەیت. یانی ئەو بابەتەی کە بەڕێزت باست کرد نەک هەر لەسەر ئاستی مەسەلەن ئیش کردن وەکو ئەوەی کە کرێکارێک لە مۆتێلێکا ئیشەکا یا لە کۆمپانیاکا ئیشەکا هەر جاری وایە حکومەت خۆشی مەسەلەن نزیکەی ئەو هەموو ژمارە زانکۆ و پرۆفیسۆر و مامۆستای زانکۆمان هەیە بۆ نمونە داوای پرۆپۆزەڵێک بکات لەسەر گەشت و گوزار دەچێت لە لوبنانەوە کەسێک ئەیەنێ بەڵام پسپۆڕەکەی خۆت لە زانکۆی سلێمانی گرنگی پێ نادرێ. لێشی ناپرسرێ ناپرسرێت یانی جاری وا هەیە پرۆژەکەی ئەو زۆر زۆر بەقوەتریشە با لە با لە هەنگاوی یەکەمیشا زۆر بەقوەت نەبێ بەس لە هەنگاوی دووەما چاکی کەرەوە ئەسڵەن لەوە چێ ئەو مامۆسایە کە لە زانکۆی سلێمانیە ئامادە بێ هەر بە بێ پارە خزمەتی وڵاتەکەی خۆی بکا پرۆژەکە تەقدیم بکا بەڵام دەچن لە لوبنانەوە یا لە ئەوروپاوە یا لە تورکیاوە یا لە ئێرانەوە خەڵک دێنن و هەمان ئیشیش ناکا و پارەیەکی زۆریشی دەدەنێ. ئێمە زۆر گرنگە زۆر گرنگە گرنگی بە توانا خۆماڵیەکان بدەین ئیسفادە لە دەرەوەش بکەین کەس باوەڕم بە داخراوی نییە بەڵام سەنتەر تواناکانی خۆت بێ و گرنگی بە تواناکانی خۆت بدەیت نمونەیەکی کەمان هەیە یابانیەکان لە ساڵانی 1800 دا جێبەجێیان کردووە مەسەن لە مەجالی تەکنۆلۆژیا سێ جار محاولەیان کردووە مەلیکی ئەو کاتەی یابان محاولەی کردووە کە تەقلیدی تەکنۆلۆژیای ئەوروپیەکان بکە هەر سەر سێ جارەکە شکستی هێناوە بەڵام ئەم جارە جاری سێم یا چوارم بە بە توانای خۆماڵی دەستی پێکرد و سەرکەوتوو بوو. ئێمە کۆمپیوتەرێک هێنین چونکە مەسەلەن توانای خۆماڵی باش دروستی نەکردووە لە سەدا لە سەدا نەوەدی function ەکانی بەکار نایەنیت بەکار نایەنین مختبەرێک دروستەکەین لە سەدا هەشتای تاقەی خۆی ئیسفادەی لێ ناکەین چونکە نەمان نەمان توانیوە توانای توانای خۆماڵیمان گرنگی پێ نەداوە بۆیە من وەڵامی ئەو پرسیارە بەوە دەدەمەوە کە دەبێت تەرکیز بخەینەوە سەر توانا خۆماڵەکانی خۆمان ئیسفادەش لە دەرەوە بکەین بەڵام توانا خۆماڵەکانی خۆمان کەم نین و وەکو وتم حکومەتیش لەم مەجالە کەمتەرخەمە زۆر گرنگی پێ نادا و هەمیشە پێی وایە ئێمە کەمترین. ئەجا ئەم ڕۆحی خۆ بە کەم زانینە ئەگەر لە تاکا بێ، ئەگەر لە کۆمەڵگایا بێ، ئەگەر لە هەر میللەتێکا هەبێ مەسەلەن تووشی شکستی زۆر گەورەیە. دوایەکەی باش نابێت. مەسەلەن من هەموو جارێ بە خوێندکارەکانم ئەڵێم یانی قسەیەک هەیە ها مەسەلەن قسەیەکی باو لە کۆمەڵگایا هەیە چ لەم بابەتەکەش دەرەچین بەڵام نەوعا ما پەیوەندی هەیە. ئەو قسە باوە زۆر خەتەرە مەسەن دەڵێ کورد هیچی بە هیچ نابی ئەم قسەیە زۆر ژەهراویە زۆر ژەهراویە کە یەتە نێو کۆمەڵگاوە مەسەن جوو پێیان وایە قسەیەکیان هەیە پێچەوانەی قسەی خۆمانە دەڵێن ئێمە گەلی هەڵبژێراوی خوداین بۆیە دەبینی پڕچنگێکن بەڵام ئەو هەموو نفوزەیان لە جیهانا هەیە بەڵام تۆ کە دەڵێی من هیچ نیم و نابم بە هیچ ئەمە ئیحایەکە دەیدەی بە مێشکی خۆت و لەوە چێ ئێمە لە زۆر ئاستا ئەم ئیحایە لە عەقڵی باتنمانا ئیش بکات و لە لاشعورمانا ئیش بکات و بە خۆمان نەزانین لەوە چێ لە لاشعوری حکومەتیشا ئیش بکات و بە خۆی نەزانێ و بۆیە مەسەلەن لە پسپۆڕە ئابووریەکە یا لە پسپۆڕە و شارەزاکەی زانکۆی سلێمانی ناپرسێتەوە بەڵام لە شوێنێکی کەوە دەیەنەوە بۆ ئاستی تاکیش بۆ گەنجەکانیشمان بۆ دەرچوانی زانکۆشمان هەمان قسە دروستە. دەست خۆش بێ دکتۆر سپاس بۆ سپاس بۆ زانیارەکانت بە هیوای ئەوەی کە کار بکرێ لەسەر ئەوەی کە تا چەند بتوانین پشت بە خۆمان بەستین هەمووی لەو گرنگترە بتوانین تواناکانی خۆمان بەکاربێنین و بتوانین کارێ بکەین بەرهەمهێنان لە ناوخۆیا زیاد بکەین تاوەکو بتوانین ئابووریەکی باشمان هەبێت دووبارە سپاس بۆ زۆر تۆ سپاس بۆ زۆر ئامادەبوونت بەخێر سپاس بێیت بۆ زۆر سپاس. زانیاریەکانت.